ما وای کە دیانی بۆ چوونی؟ والله ماوەیەکە من بە جددی پێم خۆشنە زۆر لە بەرچاو بم. ئیشی نوێشم لە ڕگادایە بە هیوای گۆرانیەکم بیڵێمەوە. خۆت گۆرانی بڵێ؟ پێچێرە؟ ئەو دەنگە گوڕانە و دەنگە کوڕانەیە دەوێت چۆن گۆرانی بڵێ؟ بەڵێ من بە تەمامە کلیپێک بکەم. دەتوانین بزانین کێ ئاوازەکەی بۆ دانەوەی؟ کەس ئاوازی بۆ دانە ناوم گۆرانیەکی فارسیە دەیکەمەوە کوردی. نا یەک دانێکی تازەیە دەیکەمەوە کوردی بەس جارێ ناوەکەی ناڵە نەشم دەویست بڵم بەس لەبەر خاتری جەنابت بکەین.